بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الصلاة والسلام على خير خلق الله محمد وعلى آله وأصحابه الكرام وتابعيهم بإحسان إلى يوم الدين ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم، ئێمە هەموو شەوی دووشەممەیەک لە خزمەت تەفسیری سوڕەتی تەوبەیا بووین هەتا ئاەتی 78 لەو سوڕەتە پیرۆزە تەفسیرمان کردو لە خزمەتیا بووین. سوڕەتی تەوبە یەکێکە لەو سوڕەتانەی کە پێ ئۆترێ سوڕەتی منافقناسی یا کافرناسی. صفاتەکانی ئەهلی کوفر، صفاتەکانی ئەهلی نیفاق هەمووی باسەکە. بە تایبەت ئەهلی نیفاق کە لە کاتی جیهادا تەواوی سیفاتەکانیان دەرەکەون. ئەم سوڕەتە پیرۆزە بە درێژی کە لە کۆتایەکانی عمری پێغەمبەرە صلی الله علیه وسلم هاتۆتە خوارەوە سیفاتەکانیان باسەکە. ئەمڕۆ لە خزمەتانە لە دوو ئایەت ئەوەستین لەسەری و لە خزمەتیانە ئەبین. دیارە ڕب العالمین پێشتر باسی کرد کە منافقین زۆر بە زەحمەت ئەبەخشن، ناتوانن ئەو پارەی لە گیرفانیان نایەتە دەرەوە، ماڵێکی خۆشەویستە بەلایانەوە زۆر بە زەحمەت. ئەگەر بشبەخشن ئەوە لەبەر چاوی خەڵک و لەبەرەوەی کوفر و نیفاقی خۆیان دابشان و بۆیە بەخشن، ئەگەر نە نابەخشن. ئینفاق لەلای ئەهلی کوفر و نیفاق زۆر زەحمەت، لەوە زەحمەتتر بەلایەنەوە، یان یەکێک لە سیفاتە سەرەکیەکانیان ئەوەی ئەو کەسانەی کە ئەبەخشن ئەوان زۆر سەریان سوڕمن، زۆر عەجایە بەلایەنەوە باشەوان چۆن ئەبەخشن، چۆن ئەتوانن ئاوا ئەو هەموو پارەیە سەرف کەن. بۆیە هەمیشە تەعن لەو کەسانە ئەدەن کە بەخشندەیی ئەکەن. یەکێک لە سیفاتی ئەهلی نیفاق ئەمەیە. ئەی تەسەور کەن لەو کەناڵە ئیعلامیانە مونافیقی وایەت وەڵا کاکە گیان ئەوە خەڵک بۆچی پارەکە ئەدا بە حەج بە عومرە با بێ نازانم بیدا بە فەقیر. کورە نەگبەت خۆ فەقیری ئەم وڵاتە خەڵکی موسڵمان نەیبا بەڕێوە هەمووی گەوتە سەر جادە. زۆر بەلایەوە زەحمەت و ئەستەمە کە کەسی موسڵمان ببەخشێ. سەیرە بەلایەوە ئەم کەسە پارەیەکی خۆی بەو ماندووبوونە کۆ کردوەتەوە ئەشی بەخشێ. لە سەرووی زەکاتەوە موسڵمان ئەبەخشێ و زەکات سنوورێکە خوا دایناوە لە سەرووی ئەوەوە. هەمیشە ئەهلی منافق هەموو بغز و کینە و ڕقیان لەو کەسانەیە لە سەرووی واجبەوە ئیشەکان ئەکەن، چونکە ئیشی ئەوان قورسترەکە. هەرچۆنە بێ واجب ئەوان لەگەڵ خەڵکە لە کۆڵ یەکەنەوە، بەس کەسێ زیاتر لە واجب کە ئەوان عەیبەکانیان دەرەکەوێ. بۆیە لەم ئایەتە پیرۆزە رب العالمین ئەفەرمێ الذين يلمزون المتطوعين من المؤمنين في الصدقات. ئەو منافقانە صفتیان ئەمەیە. لەمز لە زمانی عەرەبیە ئیشارەتە بە دزیەوە، قسەیە بە دزیەوە، ئیتر ئیشارەتەکە بە چاو بێ، بە لێو بێ، بە دەست بێ، بە هەر شێوازێ بێ. لە بەینی خۆیانان دە سێرک یا بە چاو ئیشارەتیان کە تۆ سێرکە فڵان کەس چی هێنا. ئەم شێوازە، ئەم صفەتەی نیفاق، سبحان الله، لە کێیە زۆر زۆر تەعنیان لە کێ ئەدا؟ المتطوعین، ئەوانەی کە زۆر زۆر بەخشندەیان ئەکرد، لە حەدی خۆیان تەجاوزیان ئەکرد. ئێمە بابەتێک هەیە لە فقهی ئیسلامیان پێوتێ بابەتی تەتەوع. چۆن لە عەسکەریا کەسێک ئەچوو بۆ تەتەوع لەسەری نەبوو، خۆی بۆ خۆی تەتەوعی ئەکرد، زیادەی ئەکرد. لە نوێژە هەمانە، لە ڕۆژوە هەمانە، لە زەکات و سەدەقاتە هەمان، لە ذیکرا هەمانە. بابی تەتەوع ناچێتە بابی بدعەوە، لە سوننەت زیاترەکە کەسەکە، لە سوننەت زیاتر. جا سێرک چۆن؟ بۆ نمونە ئێمە لەسەرمان واجب کراوە پێنج نوێژ و لەگەڵ نوێژەکانە کۆمەڵە سوننەت واریدە، سوننەتی ضحامان هەیە، شەو نوێژمان هەیە، ئەمانە هەموو واریدە لە سوننەتە. سوننەتێکمان هەیە پێوتێ سوننەتی مطلق، لە سوننەتە وارد نییە. علەما زۆر ئەو سوننەتەیان جێبەجێ کردووە. مەسەلەن ئیمام ئەبوو حەنیفە هەموو شەوێک 100 ڕکعات نوێژی کردووە و لە سوننەتە وارد نییە 100 ڕکعات بکەی، حەزی کردووە زیاتر لە حزوری خوایە بمێنێتەوە، ئەو پێوتێ تەتەوع. یان پێغەمبەری خوا صلی الله علیه وسلم 100 جار یا 70 جار استغفر الله کردووە. مسلمانی هەڵ ئەسێ 10,000 جار استغفر الله ئەکا، تەتەوع ئەکا لە استغفار و لە ذکر. یان لە ڕۆژووە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرموویەتی. باشترین ڕۆژوو ڕۆژووی داوودە، ڕۆژێ بە ڕۆژوو بوو ڕۆژێ ڕۆژووەکەی ئەشکان. ئەزانن هەر چوار خولەفای ڕاشیدین کاتێ کە وەفاتیان کرد ئەو ساڵەی وەفاتیان کرد یا شەهید بوون تیایا سەردی سەومیان کرد. سەردی سەوم یعنی چی؟ هەموو ڕۆژێ بە ڕۆژوو ئەبوون ئیلا ئەو ڕۆژان نەبێ کە ڕۆژووی تیا حەرامە کە ئەیامی شەک و ئەیامی عیدین دوو جەژنەکە لەگەڵ ئەیامی شەکە ڕۆژوو تیایا حەرامە سەوم تیایا حەرامە ما عەدایەوە سەردی سەومیان نەکرد هەموو ڕۆژێ بە ڕۆژوو ئەبوون. دایکمان عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ لە ئەخیری عومریەوە هەموو ڕۆژێ بە ڕۆژوو بوو. ئەی خۆ پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەمەی نەکردووە، بۆیە عەرزتان نەکەم ناچێتە ناو بیدعەتەوە. ئەمە پێوتێ بابی تەتەوع. لە مەسەلەی بەخشندەیشە ئاوهایە. زەکاتێ لەسەر واجبە 2.5%، کەسێ یە 10% ئەبەخشێ. لە ماڵەکەی خۆی ئەمە لە فەوقی ئەوەیە کە لەسەری واجبە و فەوقی ئەوەشە کە سوننەتە لەسەری زیاتر ئەبەخشێ لە پێناوی خوایە ئەم پێوتە تەتەوع زیاتر خۆی لە خواوە نزیک ئەکاتەوە. مونافقین بەمە زۆر قەڵس بوون ئەوە ئەوان بە چ حاڵێ فەرزەکەیان پێ ئەکرا جا وەرە ئێستا خەڵک تەتەوع ئەکا چۆن عەیبەکەیان دەرناکەوێ بۆیە هەمیشە بە ڕەخنە بوون لەو کەسانەی کەوا ئەبەخشن. تەتەوع ئەکەن. بۆیە خوای گەورە لێرە ئەم سیفەتەیان دەرئەخا بەتایبەتی لە غەزوەی تەبوکە لە غەزوەی تەبوکە پێغەمبەری خوا صلی الله علیه و آله وسلم فەرمووی ئادەی کێ ماڵ و سەروەتی هەیە ببەخشێ. تەبعەن ئەسحاب ئەنواعی تیا بوو. عەبدوڕەحمانی کوڕی عەوف تەبعەن کە هاتە ناو مەدینە هیچی پێ نەبووە دەستی خاڵی، بەڵام لە بازاڕا زۆر ئازا بۆی هەموو جارە عەرزتان ئەکەم موسڵمان نابێ دنیا لێگەڕێ بۆ کافر. یەکێکە لە عەشەرەی موبەشەرە کەچی توند لە بازاڕا کەسابەتی ئەکرد زۆر مەرد. هاتە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم فەرمووی وەڵڵاهی یا خۆشەویستی خوا ئا ئەمەم هێناوە بۆ تۆ ئەمە 4000 دیناری ئاڵتونە کە هێناومە بۆ تۆ. وتی ئەی چیت بەجێ هێشتووە؟ وتی 4000 تریشم بەجێ هێشتووە بۆ خێزان و مناڵەکان نەوەکو لەم جەنگە نەگەڕێمەوە. تەسەور کە 4000 لێرە بەجێ هێشتووە 4000یشی هێنا. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەستی بەرز کردەوە بارک اللە لک فیما اعطیت وفیما امسکت، خوا بەرەکەت بخاتە ئەوەی کە بەخشیت لە پێناوی خوا، خوا بەرەکەت بخاتە ئەوەی کە لە ماڵەوە گلت داوەتەوە. طبعا عبدالرحمانی کوڕی عەوف کاتێک کە مرد زۆر زۆر دەوڵەمەند بوو. خێزانەکانی کاتێک کە تەوزیعی میراتەکەیان کرد یەکێکیان تەبعەن خێزانەکان سێ دانە بوون لە ڕوایەتێکە لە ڕوایەتی شاڵە یەک دانە بوو گرفتی ئەومان نیە مهم ثمنی ماڵەکەی 1/8ی ماڵەکەی 80,000 دیناری ئاڵتون تەسەور کە 80,000 دینار ئاڵتونەکە وەکو وایە بڵێ 800 دەفتەری ئەمڕۆ 8 ملیۆن دۆلاری ئەمڕۆ باشە ئەمە بەس بۆ ژنێکی هەژدێکی ماڵەکەی ئەوەنەی بەرکەوت تەسەور کە یەکێکە لە عەشەرەی موبەشەرەش چ کەسێکی ئازا لە بازاڕە. فەرمووی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دوعای بەرەکەتی بۆ کرد ئەوەی کە بەخشیوتە ئەوەشی کە هێشتوتەوە. منافقین خەریک بوو دڵیان ئەتەقی کورە ئەم پیاوە بەدەستی خاڵی هات ئێستا لەناو ئەم عالەمە هەموو ئەڵێ وەڵا من 8000 دیناری ئاڵتونم هەیە. ئێ تەبعەن ئەو کاتە پارە بەس لەلای جوولەکە هەبوو. پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم کە هاتە ناو مەدینە بازاڕی موسڵمانانی جیا کردەوە، ئیقتسادی خستەوە دەستی موسڵمانان. وەی پارە هەمووی نەڕوا. ئێستا چۆن بانکی جیهانی هەرچی پارەی دنیا لوشی ئەدا هەمووی بە یەهود و جوولەکە یاری پێوەکەن، ئەو کاتەش مەدینە وابوو. بەڵام کە بانکی سەربەخۆ و بازاڕی سەربەخۆی موسڵمانان دروست بوو، تەبعەن دووهەمین ئیشی پێغەمبەر صلی اللە علیە وسلم لە دوای بونیادنانی مزگەوت یەکسەر بازاڕی جیا کردەوە. چونکە زۆر گرنگە بازاڕ بەدەست موسڵمانەوە. کەسێکی تر هات بە ناوی عاصم، عاصم هاتە خزمەت پێغەمبەر صلی اللە علیە وسلم 100 وسق خورمای هێنا، 100 وسق خورما، وسقێک علەما ئیختلافیان هەیە، جمهوری علەما لە مەزهەبی ئیمامی شافعی و ئیمامی ئەحمەد و ئیمامی مالیکە ئەفەرموون 122 کیلۆ نیوە یەک وسق. ئیمام ئەبو حەنیفە فەرمە 129 کیلۆیە. بە حسابی جمهور بێ ئەم کەسە نزیکەی 12 تەن و نیو خورمای هێنا بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم بەخشی. ئەوەنەی تر دڵی مونافیقان تەقی. یەکێک لە هاوەڵانی شەو بە ناوی ئەبو عەقیل ڕۆژێک شەوێک حەتا بەیانی چوو خەریک بوو ئیشی بۆ خەڵک کرد ئەوانە هەتاوەکو ساعێک. کیلۆیەک و تەقریبەن چارەکی کیلۆیەک و 800 غرام بە پێی ئەو ڕێوەتانە هەیە، ئەوەنە خورمای کۆ کردەوە هێنای هێنای بۆ پێغەمبەر صلی الله علیه وسلم بەخشی. ئەمانەی کە زۆریان بەخشی بوو ئەوان لە بینی خۆیانیان وت دەسێک ماڵەکەی خۆی لە کوێ سەرفەکە چیەکە. ئەوەی کە کەمی بەخشی بوویان و کورە خوا کەی ئیشی بەو تۆزەی تۆ هەیە، ئاخر تۆ بۆچی ئەو تۆزەو هێناوە؟ لە هەردوو بارەکە لە ئیماندارانیان ئەدا. رب العالمین تۆماری کرد فەرمووی الذین یلمزون المتطوعین من المؤمنین فی الصدقات والذین لا یجدون الا جهدهم، هیچیان نیە ئیلا جهدی خۆیان نەبێ، ئەو تۆزەی کە کۆیان کردوەوە هێناویانە ئەی بەخشن. فیسخرون منهم، ئەمانە گاڵتە بەمانە ئەکەن، سخر الله منهم، خوا گاڵتەیان پێ بکا. ولهم عذاب أليم، عذابێکی زۆر بە شدەت و توندی بۆ داناون. تەسەور کە ئەهلی نیفاق ناوەستن، چاکەی موسڵمان نابینن، ببینن ئەبەخشێ پێیان ناخۆشە، ببینن نابەخشێ پێیان ناخۆشە، خەریکە دڵیان ئەتەقێ. لە هەموو زەمەنێکیشەوە بەخوا ئێستەش هەر ئاوایە. وەڵا ئەهلی نیفاق دەسەڵاتیان هەبێ ئەگەر دینارێکە بەخشی لە پێناوی خوایە دینارەکە ئەسووتێنن بۆی نەیبەخشی. طبیعەتیان ئاوایە. لێرەوە رب العالمین مەشهەدێکی تری ڕەحمی پێغەمبەرمان صلی الله علیه وسلم بۆ باس کرد. عەبدوڵای کوڕی ئوبەی کوڕی سەلول سەرۆکی مونافیقەکان کۆمەڵی قسەی کرد بەرامبەر بە پێغەمبەر صلی الله علیه و آله وسلم، وتی ئەگەر ئێمە گەڕاینەوە ئێمە عەزیزین زەلیلەکان دەرئەکەین. ئیتر وتی کاکە مەبەخشن ئەوانەی کە لە دەوری پێغەمبەرن هەتا دوورکەونەوە لێمان. ئەم قسانە وردە وردە گەیشتەوە دەم پێغەمبەر صلی الله علیه وسلم. کوڕێکی ئەو بە ناوی عەبدوڵڵا کوڕێکی زۆر دیندار، خۆی سەرۆکی مونافیقەکان، کوڕێکی زۆر موئمن. کوڕەکە هاتە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم، یا رسول الله والله ئەگەر ئەتەوێ باوکم بکوژی بە کەس مەڵێ خۆم ئەیکوژم، بۆی خوێن نەکەوێتە بەینمان لەگەڵ موسڵمانێکە. چووە دەرەوەی مەدینە وەستا، قەسەم بەخوا باوکە نایەتەوە ناو مەدینە حەتا وەکو پێغەمبەر ئیزن نەدا صلی الله علیه وسلم. ئیزنی دا خۆشەویست ئینجا هاتەوە. لە دواییا کە مرد ئەم کوڕەی زۆر سۆزی بۆ باوکی ئەجوڵا، زۆر غەمبار بوو ئەم باوکەی بە مونافیقی ڕۆژ، خۆی ئەیزانی باوکی مونافیقە. باوکی لە سەرە مەرگا وتی وتی با عەباکەی پێغەمبەرم بۆ بێنن بیکەنە کفنم، خۆشەویست بەس بۆ ئەوەی ئێ بەشکم هیدایەت وەر، عەباکەی خۆی بۆ نارد، بەشکم خوا ڕەحمی پێکا ناچێتە ئاگر. دواتر عەبدوڵڵا هاتە خزمەت پێغەمبەر صلی الله علیه وسلم، یا رسول الله واللهی باوکم ئەوە ئاوا بۆ ڕۆشت، دوعای خەیری بۆ بکە بەشکم خوا لێی خۆشە بێ. دڵ سۆزی مناڵێک بۆ باوکی لەولاوە ئامادەیە لە پێناوی دینەکە نەهێڵێ بێتەوە ناو مەدینە، بەڵام لەم لاشەوە سۆزی باوکایەتی جوڵاوە، یا رسول الله دوعای بۆ بکە. پێغەمبەری خوا صلی الله علیه وسلم دەستی کرد بە دوعاکردن بۆی، ڕەحمەتەکەی ئەو ڕەحمەتە للعالمین، منافقیش ئەگرێتەوە ڕەحمەتە للعالمین. رب العالمین ئەوەندەی دوعا کرد، ئەوەندەی داوای لێخۆشبوون لێ کرد لە رب العالمین، فەرمووی استغفر لهم أو لا تستغفر لهم إن تستغفر لهم 70 مرة فلن يغفر الله لهم. داوای لێخۆشبوونیان بۆ بکەی یا داوای لێخۆشبوونیان بۆ نەکەی، ئەم مونافیقانە ئەگەر 70 جاریش داوای لێخۆشبوون بکەیت هەر لێیان نابورێم و لێیان خۆش نابم. رب العالمین ئەفەرموێ. طبعا وشەی سەبع لە زمانی عەرەبیە حەوت، ژمارە حەوت ژمارەیەکی زۆر تایبەت. عەرەب تقریبا وەکو کۆکردنەوە چۆن ئێستا لای ئێمە دە کۆکردنەوەی ژمارەکانە ئەژمێرین یەک دوو سێ هەتا نۆ، ئیتر دەش یەک و سفرە. باشە با بڵێن دەش لە عقەدا حساب بکەین، ئیتر هەموو ژمارەی تر دووبارەیە، یعنی ئینسان لە یەکەوە تا دەیزانی ئیتر هەموو ژمارەی ئەزانێ. لە عەرەبیشا بە هەمان چەشنە یەک بۆ حەوت، چونکە ئەڵێن حەوت سێ جووت و سێ تاکی تیایە، بەسە ئیتر کۆتایە، خۆی لە پشتی سێ جووت و سێ تاکەوە هاتوو، لە پشتی دوو چوار و شەشەوە هاتوو لە جووتە، لە پشتی یەک و سێ و پێنجەوە هاتوو. بۆیە لە دوای ژمارە حەوتەوە عەرەب ئەگەر ژمارەیەکی تری بەکارهێنا واوی عەتفی بەکارهێناوە، پێ وترا واو الثمانیە. دیقەت بن لە قورئانا ئەفەرمێ لە باسی ئەصحاب الکهف یقولون سبعة وثامنهم کلبهم، و ئەوە ئەوەیە عەرەب چونکە لە دوای حەوتەوە واو بەکارهێنێ. یان دیقەت بدەن لە سورەتی تەوبەیە التائبون العابدون الحامدون السائحون الراكعون الساجدون الآمرون بالمعروف والناهون عن المنكر، لە هەشتەما واوە هێنێ. ئەو نیزامێکە لە زمانی عەرەبیە بە تایبەت لە هەشتا بەکاریە. هەمیشە ناڵێن مەسەلەن ئەڵێی واحد اثنان ثلاثە اربعە خمسە ستە سبعە و ثمانیە، ئەبێ ئیلا ئەو واوەی لەگەڵا بێ لە عەرەبی فوسحا، چونکە بۆ وەکو عەقد وایە، وەکو سەرە وایە مەسئەلەی حەوت و عەرەب بۆ کۆتای ژمارەی بەکارهێنێ. بۆیە لە زۆر فەرمایشتا هاتووە ئەگەر 70 جار 70,000 مەلائیکە سەڵەواتت لەسەر لێ ئەدا، 70 70 وشەی 77 ئەمانە زۆر زۆرە. ئینجا ذیکرەکان زۆرێکیان سەرەکەی حەوت دانە ئەکەی باشە حسبی الله لا اله الا هو عليه توکلت وهو رب العرش العظیم بەیانیان حەوت جارەکەی تەواف حەوت جارەکەی حەوت تایبەتمەندی خۆی هەیە لە عەرەب. رب العالمین فەرمووی ئەگەر 70 جار داوای لێبوردن بکەی سبعین مرة باشە فلن یغفر الله لهم ابدا لن بۆ تەئکیدی نەفیە تەئکیدی نەفی ئیستقبال یعنی قەت لەمەو دوا خوا لێیان نابورێ تەواو بوو ئەم مەسەلە. طبعا عەبدوڵڵاش ئەم ئایەتە ئەبیسێ زۆر غەمبارە بێ بۆ باوکی و هەمووشیان عەرەبن باش ئەزانن ئەزانن ئیتر ئەمە کۆتا ژمارەیە وەکو کە ئەنەما ملیۆنە جاریش داواکەی تەواو. بەڵام پێغەمبەری خوا صلی الله علیه وسلم نبی الرحمە ئەڵێ من زیاتر لە 70 داوا ئەکەم لعل رب العالمین لێ خۆش بێ. سەیری ئەم ڕەحمەتە کەن سەرۆکی مونافیقەکانە لە ئەزید عەلا سەبعینە لە 70 زیاتر داوا ئەکەم بەشکم خوا لێ خۆش بێ. هەتا وەکو جبرائیل هاتە خوارەوە کە کۆتا بووە ئەی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم خۆت مانوو مەکە تەواو ئەمە بۆ یەک کەس کە بە درۆ لەناو ئوممەتەکە بووە ئەم ڕەحمەتەی هەیە، ئەی ئەبێ ڕەحمەتی ئەو چۆن بێ بۆ ئەم هەموو ئوممەتە و تاک تاکی ئێمە؟ ئەبێ پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم چەند ڕەحم لە ناخیا بێ بەرامبەر بە ئەم ئوممەتەی. بۆچی ئەمانە خوا لێیان نابورێ؟ ذلک بأنهم کفروا باللە ورسوله، کورە ئەمانە کافر بوون بە خوا و بە پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم، وا مەزانە نوێژێکی زاهیریان کردبێت و ئیشێکی کەمیان کردبێ، یا رسول اللە ئەمانە تەواو کافرن، بۆیە عەرزم کردن مونافیق لە بنەوە کافرە. واللە لا یهدی القوم الفاسقین، خوای گەورە ئەوانەی کە فاسق و لە ڕێ لادراون، لە ڕێ لا دەرن و دەرچوون لە ڕێ، خوای گەورە هیدایەتیان نادا و کۆمەکیان ناکا. لە ڕاستیا لە بابەتی نیفاقا ڕەحمەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم مامەڵەی ئەو لەگەڵ مونافیقینە واللهی ئینسان شەرم ئەیگرێ کاتێک کە ئەیخوێنێت. هەی تەسەور کە سەرۆکی مونافیقین چەند ئەزیەتی پێغەمبەری ئەدا، واللە جارێ پێغەمبەر صلی اللە علیه وسلم لە دەرسێکا عەرزم کردن بە گوێدرێژێکەوە بە شوێنێکا ڕۆشت فەرمووی پیسایی ئەم گوێدرێژت و بۆگەنی ئەم گوێدرێژە لە ئێمە دوور خەرەوە. زۆر عەزیەتی ئەدا، زمانی زۆر زبر بەرامبەر بە پێغەمبەر صلی اللە علیه وسلم دە لە دوای مردنیشی هێشتا ئەم خۆشەویستە ئاوا لە بەردەم خوایە ئامادەیە 70 جار و زیاتر داوای لێخۆشبوونی بۆ بکە. ئەمەیە ئەو سیفەتەی کە موسوڵمان ئەبێ مامەڵەی پێ بکا لەگەڵ خەڵکا، لەگەڵ خەڵکا هەڵسوکەوتی پێ بکا، لعل رب العالمین ئەیکاتە مایەی سەبەب و مایەی هیدایەتی خەڵک. خوایە گیان ئێمە ئەمشەو لەژێر سێبەری ئەم ئایەتە پیرۆزانەی سورەتی تەوبەیە ژیانمان بەسەر برد. یا ئیلاهی داوات لێ ئەکەین ڕەحمەت و بەزەیی خۆت بەسەرمانا ببارێن، عەفو و عافیەتی خۆت بەسەرمانا ببارێن. یا ئیلاهی داوات لێ ئەکەین دڵمان پڕکە لە خۆشەویستی پێغەمبەر صلی اللە علیه وسلم. یا ئیلاهی بە ئوممەتی ئەو قەبوڵمان کە، بە شوێنکەوتەی ئەو وەرمان گرە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە گەورەی خۆت سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیه وسلم. یا ئیلاهی داوات لێ ئەکەین ئیشتیاقی دڵی ئێمە و مەحەبەتی دڵی ئێمەی پێ بگەیەنە یا رب العالمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی ئەعظەمت هەڵە و کەم و کوڕێک کردوومانە عەفوومان کە، بەزەیی بەسەرمانا ببارێنە. پەنا ئەگرین بە تۆ لە نیفاق، پەنا ئەگرین بە تۆ لە کوفر، پەنا ئەگرین بە تۆ لە ڕیا، پەنا ئەگرین بە تۆ لە تەکەبور، پەنا ئەگرین بە تۆ لە عوجب، پەنا ئەگرین بە تۆ لە جوبن، پەنا ئەگرین بە تۆ لە بوخل. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت، بە سیفەتی بەرزت، بە ئیسمی عەزەمت، دڵمان پەیوەستی دینەکەت کە یا رب العالمین، دڵمان پەیوەستی قورئانەکەت کە یا رب العالمین. دامان مەزرێنە لەسەر خواناسی، لەسەر تاعەت، لەسەر عەبدایەتی، ئەو نیعمەتانەی پێت داوین یا ئیلاهی بۆمان زیاد کە، سەلبی نیعمەتمان لێ مەکە یا اکرم الاکرمین. یا ئیلاهی چۆن لەم دنیا سەترت کردووین، ئێمەت شاردووەتەوە، گوناهەکانمان دەرناخەی. یا ئیلاهی داوات لێ ئەکەین لە ڕۆژی قیامەتا بمان بورە و گوناهەکانمان دەرمەخە لە بەینی خەلائیقا یا رب العالمین. یا ئیلاهی تۆ زۆر خاوەنی کەڕەم و ئێمەش ئەزانین هەر کەریمێک تەقە لە دەرگای بدرێ دەرگا داناخرێ و ئەم شەوی ڕەمەزانە هاتوین و هانامان هێناوە تەقە لە دەرگای سۆز و میهرەبانی تۆ ئەدەین دەرگای خێر بەسەرمانا بکەرەوە یا رب العالمین. گرفتەکانمان بۆ چارەسەر کە، دنیامان چاک کە، ئاخیرەتمان پێ عەتا کە یا رب العالمین. خوایە هەر گرفتێکمان هەیە لە دنیا بۆمان حەل کە و بۆمان چارەسەر کە. خوایە گیان ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە. یا ئیلاهی ئەومان کەم ڕزقە ڕزقی حەڵاڵی زیاد کە، ئەومان قەرزارە قەرزی سەرشانی سووک کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت بە کەڕەمی خۆت بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت یا ئیلاهی دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە یا رب العالمین. ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕاممان مەکە یا رب العالمین. بەرەکەت بخەرە ناو بازاڕمانەوە یا رب العالمین. یا ئیلاهی ئەو ڕزقەی کە ئەیکەیتە ڕزقی ئێمە یا ئیلاهی بەرەکەتی بەسەرا ببارێنە. یا ئیلاهی داوات لێ ئەکەین لە موسیبەتەکانی دنیا بمان پارێزە، موسیبەت مەخەرە ناو دینمانەوە یا رب العالمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت سیفاتی نیفاقمان لە تیا مەهێڵە یا رب العالمین. بەخوا یا ئیلاهی ئەگەر هەڵە و کەم و کوڕێکمان هەبێ لە عینادیمانەوە نییە، هەمیشە سەیری ڕەحمەتی تۆمان کردووە، ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە، عەفوی خۆت بەسەرمانا ببارێنە، بمانگێڕە لەو کەسانەی لە مانگی ڕەمەزانا عتقیان ئەکەی لە ئاگر یا رب العالمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت، بە حورمەتی ئەم ڕیش سپیانەی کە لەگەڵمانان، بە حورمەتی ئەم مناڵە بێگوناهانەی کە لەگەڵمانان، بە حورمەتی ئەم بە حورمەتی ئەم گەنجە تەوبەکارانەی لەگەڵمانان، یا ئیلاهی دوعاکانمان گیراکە و لێمان ڕازی بە، خوایە لێمان ڕازی بە، خوایە لێمان ڕازی بە. خوایە داوات لێ ئەکەین ئەم سوڕەتی تەوبەیە بکەرە ئارامی بۆ ماڵەکانمان، بیکەرە ئارامی بۆ دڵمان، بیکەرە هاوەڵی ناو گۆڕمان. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە و لە ڕۆژی قیامەتا بیکەرە شەفاعەتکارمان لە بەهەشتا بەهۆی ئەم سوڕەتە پیرۆزەوە خوایە بەرزمان کەرەوە یا رب العالمین. یا ئیلاهی سپاردە قەت لای تۆ زایە نەبووە و ئیمانی خۆمان، ئیمانی خێزان و مناڵمان، ئیمانی دایک و باوکمان، ئیمانی وەچەکانمان، ئیمانی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم، ئیمانی خۆشەویستانمان، ئیمانی مامۆستا و قوتابیمان، ئیمانی خوشک و برامان، ئیمانی خزمەکانمان، ئیمانی دراوسێکانمان هەمووی سپاردەی تۆ کرد یا رب العالمین. هۆ ئەو کەسەی سپاردە لای تۆ زایە نابێ زایەمان مەکە یا رب العالمین. لەم دەشتی شوبوهات و شەهەواتە زایەمان مەکە یا اکرم الاکرمین. خوایە گیان دڵی موسڵمانان یەکخە، ماڵیان یەکخە، هیممەتمان بەرز کە بۆ خزمەتی دینەکەت، گەورەمان کە بۆ خزمەتی دینەکەت، دەرگاکانی خەیر بەسەر ئەم ئوممەتە بکەرەوە یا رب العالمین. خوای گیان ئەو دایک و باوکانەمان کە ماون یا ئیلاهی سێبەریان درێژ کە بەسەرمانەوە، یا ئیلاهی لێیان خۆش بە، دڵیان ئارام کە، لەسەر ئیمان بیان ژیەنەوە بە ئیمانەوە بیان مرێنە. ئەو دایک و باوکانەی کە ماڵئاواییان لێ کردووین و لەگەڵمانا نین، یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت ئارامی بەسەر گۆڕەکانیانا ببارێنە، لێیان خۆش بە، دەرەجاتیان عالی کە، بە ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم قبوڵیان کە، لەگەڵ ئەولیا حەشریان کە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بەزەیی خۆت لە گوناهی تەواوی مردووەکانمان ببورە، لە گوناهی مردووی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببورە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزە بە ئیسمی عەزەمت ئەم دوعایانەمان قبوڵ کە. یا ئیلاهی زۆر مردوو هەن بێکەس و بێناس، کەس نییە دوعایە بە دوایانا بنێرێ، و ئێمە لەم مینبەرەوە دوعایان بۆ ئەنێرین یا ئیلاهی ئارامی بەسەر گۆڕیانا ببارێنە و عەفویان کە یا ئەکرەم الاکرەمین، دەرەجاتیان عالی کە یا رب العالمین. یا ئیلاهی داوات لێ ئەکەین لەم دنیایە دەرمان مەکە بە ئیمانەوە نەبێ، لەم دنیایە دەرمان مەکە بە شایەتومانەوە نەبێ، زەلیلی سەر جێگەمان مەکە یا ئیلاهی زەلیلی سەر جێگەمان مەکە، یا ئیلاهی موحتاجی دەسی نامەردمان مەکە، یا ئیلاهی موحتاجی دەسی مرۆڤەکانمان مەکە، زەلیلی دەسی زاڵمانمان مەکە، زەلیلی ناو گوناهەکانمان مەکە، یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و بە گەورەیی خۆت بەزەیی خۆت هەموو سات و کاتێ بەسەرمانا ببارێنە. ئیلاهی ئەم دوعایانەمان قبوڵ کە، ئیلاهی ئەم دوعایانەمان قبوڵ کە، ئیلاهی ئەم دوعایانەمان قبوڵ کە، آمین آمین والحمد لله رب العالمین وصلی اللە علی سیدنا محمد. وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش ئەشبوورێ، خوا لێمان قبوڵ.